ئیسلامی هەموو باسی ئەویان کردو کە عەذابی قەبر تەواجودی هەیە و بەو کەیفیەتەیە. هۆکار زۆرن بۆ ئەوەی ئینسان تووشی ئەم عقوبە و عەذابە ئەبێت لەناو گۆڕ. ابن القیم ڕەزا ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ هۆکارێکی مجمل هەیە. هۆکارە مجملەکە ئەوەیە کە هەموو جەهلێک بەخوا جەل جەلالوه تێنەگەیشتن لە خودا و بە گوێنەکردنی فەرمانەکانی شوێن کەوتنی مەعسیە و سواربوونی سەری مەعسەتەکان ئەفەرمێ هەموو ئەمانە شتانێکن کە ئینسان ئەخەنە ناو عەذابی قەبرەوە. واجبە لەسەر مسلمان خۆی پارێزگاری بکە. ئەڵێ خوا جەل جەلالوه ڕۆحێک ابن قەیم ئەفەرمێ ڕۆحێک خوای ناسی خوا عقوبەی نادە لەناو گۆڕە. ڕۆحێک خوای ناسی خوا قەت عقوبەی نادە لەناو گۆڕە. ئەفەرمێ فلا يعذب الله روحا عرفته خوا ڕۆحێک خوای ناسی عقوبەی نادا و ئەحەبەته خوای خۆشویست عقوبەی نادا وامتثلت أمره امتثالی ئەمرەکانی واجتنبت نواهیه لە نەهیەکانی خوا دوور کەوتەوە فەرمانەکانی جێبەجێ کرد عقوبەی نادا. ئەفەرمێ ولا بدنا كانت فيه أبدا بخوا بدنێکیش ئەگەر ئەم ڕۆحەی تیا بێ خوا ئەو بەدەنە عقوبە نادا و عەذابی نادا. مادام ئەم بەدەنە ڕۆحێکی تیا ئەو خوا عەزیمەی ناسی و پەرستشی ئەکا و خۆی لە گوناه ئەپارێزێ ئەهلی دین زۆر ئەم موژدانە گەورن. خوا عقوبەی ئەو جەستە نادا و عقوبەی ئەو لاشەیە نادا و ئەو ڕۆحە نادا. ئەفەرمێ هەندێک هۆکاری تر هەن کە لە فەرمایشتەکانە واریدن ئەو هۆکارانە بە تایبە باس کراون لە مجملات دین لە مفەصلاتن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە تایبە باسی کردوون. فەرموویەتی ئەمانە ئەبنە هۆکاری عەذاب لە ناو ئاگرا. دوانیان ئەوانەیە کە باسمان کرد کە ئینسان خۆی لە پاژمی سپاگ نەکاتەوە یان نەمیمە بێنێت و ببە. کوفر و مەعسیەتی خوا لە هەندێک ڕیوایەتی ترا هاتووە ئینسان کافر بێ بەخوا یان عەسیانی زۆر کە عەذابە دێت لە ناو گۆڕەکەیە وەکو ئالی فیرعەون و ئەوانە کە باسمان کردن.